بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. ئەمڕۆ ئەچینە ناو بەرنامەی خێرەوە لە دەرگا گەورەکەوە کە پێی وترێ دەرگای بانگ، واتە دەرگای بانگخوازی، دەرگای بانگکردن بۆ خوای گەورە. ئەوەی کە خۆمان پێی ئەڵێین بانگ، یاتە ئەو بانگەی کە خەڵکی پێ بانگ ئەکرێ بۆ نوێژ و بۆ لای خوای گەورە، حی علی الصلاة حی علی الفلاح. دیارە بانگخوازی و بانگەوازیش هەر لەوەوە هاتووە. بۆیە باسی بانکی بانگ ئەکەین بزانین یەعنی چی؟ پارە ڕەبتی چییە بەم ئیشەوە؟ خۆشەویستەکانم هەموو دنیا هەموو چالاکیەکان هەموو بانگخوازیەک هەموو ئیشێک هەموو کارێک کە جوڵەی تیابێ لە دنیایا بە پارە هەڵەسوڕێ. واتە ئەگەر پاڵپشتێکی بەقوەتت نەبێ لە ڕووی مادییەوە ناتوانی هەنگاو بنێیت و لە هەموو هەنگاوێکا ئاستەنگە بۆ دروست دەبێ. بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کە دەعوەی کرد لە ماڵەوە پاڵپشتێکی مادی بەقوەتی هەبوو کە خەدیجە بوو، لە دەریشەوە پاڵپشتێکی مادی بەقوەتی هەبوو کە ئەبوبەکر بوو رضی اللە عنهما. ئەو دوانە قوەتێ بوون. کافەرمێ خەدیجە ئەونەی بەخشی زوهری کە باسی بۆ کە نەفەرموون هل نفق خدیجە اربعین الفا قال واربعون الفا واربعون الفا واربعون الفا فەرمێ ئایا خەدیجە چل هەزاری بەخشی 40 هەزار دینار فەرمێ چلی تر و چلی تر و چلی تر. بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کە باسی خەدیجە ئەکا ئەفەرمێ، واستنی بمالها اذ حرمنی الناس، ئەفەرمێت بە پارەکەی پشتگیری کردم و دڵی دامەوە لە کاتێکا خەڵک ئیمانی پێم نەیەنا. واتە خەدیجە بۆ خۆی قەڵایە بوو بۆ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم و پارەکەشی بە هەمان شێوە داردەست و قوتێک بوو. کە هیچ کاتی درێغی ناکرد بۆیە خوای گەورە ئەفەرموێ، ووجدک عائلا فاغنا، ئەی محمد تۆ فەقیر بووی ئێمە دەوڵەمەندمان کردی واتە پارەمان خستە بەر دەستێ کە بەکارێ هێنا ئایا پێغەمبەری خوا ئەم پارەی بۆ خۆی بەکارێنا نەخێر هەمووی لە پێناوی دەعوە و لە پێناوی بانگەوازا بەکارێنا واتە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دوو قوتی مادی گەورە دوو بانکی گەورە لە پشتیەوە بوون، بانکێکی لە ماڵەوە کە قاسە بوو هەموو جارێ دەستی بۆ برد، بانکێکی گەڕۆکیشی هەبوو کە وەکو وەزیری دارایی پێغەمبەری خوا وابوو صلی اللە علیە وسلم کە ئەبوبەکر بوو. ئەبوبەکر لە خزمەتی پێغەمبەری خوایە لە هەر شوێنێکا پێغەمبەری خوا دەستی ببردایە بۆ هەر شتێک ئەم دەستی درێژە کرد و ئەوەی کە پێویست بوو ئەیبەخشی. ئەها پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دوای ئەم چەند ساڵە لە خەبات و لە تێکۆشان دوای ئەوەی کە ئەبوبەکر ئیتر ئەو چل هەزاری کە پێیەتی هیچی بەدەستەوە نامێنێ و ئەبێ بە خەلیفە فەقیر ئەکەوێت پێشەوە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەیەوێ پێش مردنەکەی سوپاسێکی ئەبوبەکر کا پێزانینێک درعێک بۆ ئەبوبەکر دەرکات خەڵک فەزلی ئەبوبەکر بزانێ بۆ ئەوەی کە خەڵک بزانێت ئەم پیاوە چ دەورێک و چ ڕۆڵێکی هەبوو لە خزمەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەوەی کە پێی وتێ دەسڕاستی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ ما نفعني مال قط ما نفعني مال أبي بكر فەرمێ هیچ پارەیە بە کەڵکم نەهاتووە بە قەدەرەوی پاری ئەبوبەکر خزمەتی کردوم. ئەبوبەکر کە گوێی لەم قسەیە بێت ئەفەرمێ یا رسول الله هل أنا ومالي إلا لك يا رسول الله. الله لەم وەقفە لەم خۆ ئامادەکردنە فەرمێ ئەی پێغەمبەری خوا من خۆشم و ماڵەکەشم هی تۆ نین هەمووی بە قوربانی تۆ بێ خۆم و ماڵەکەشم پێغەمبەری خوا باسی ماڵەکەیەکە باسی خۆی ناکە ئەبوبەکر خۆشی ئەهێنێتە ڕیزی ماڵەکەی واتە ئێمە هەمومان لەبەردەستی تۆین چۆنمان هەڵەسوڕێنی هەر ئاوا بەکارمان بێنە ئێمەش هەر وەقفین واتە ئەبوو بەکر ئەو پارە گەڕۆکە بوو کە دایمە بە دوای پێغەمبەری خواوە بوو صلی الله علیه وسلم لە هیچ شوێنێکا پێغەمبەری خوا کە دەستی ببردایە دەستی بە کیسەی بەتاڵا ناکرد چکە ئەبوو بەکر دەست پێشکەریە کرد ئەبوو بەکر ئەی بەخشی گوێی لێ نەبوو ئەبوو بەکر ئەو پیاوە بوو کە فەرمێت لا يستوي من من أنفق ئەبوو بەکر ئەو پیاوە بوو کە هەستی بەم فەزڵە ئەکرد ئەها فەرمێ وهل انا ومالی الا لک یا رسول اللە ئەی پێغەمبەری خوا خۆم و ماڵەکەشم. واتە فەزڵەکەی تۆیە ئەی پێغەمبەری خوا، فەزڵەکەی پەروەردگارە کە داوێتی بەسەرمانەوە ئیمانمان هێناوە. نەیگێڕایەوە بۆ خۆی من وام کرد و من ئاوا لە هەوڵەوە هێنام و من لە پێشمەرگە کۆنەکانم و من لە خزمەت پێغەمبەری خوایا بووم و من یەکەم کەس بوو ئیمانم پێهێنا و نەخێر هێشتا لەگەڵ وایە خۆی بچووکەکاتەوە بۆ ئەوەی کە خەڵک بزانێت ئەم فەزڵە هی خوایە کە پێی بەخشیوە منەت ناکا بە پارەکەی منەت ناکا بەو خەبات و بۆ مێژووی کە هەیبووە لە شۆڕشە لەوەی کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کردوێتی ئا بەڵام پێغەمبەری خواش لە گەورەی و لە وەفای خۆی ئەمە بۆ ئەبوبەکر لە بیر ناکا چونکە ئەم پیاوە گەورانە نابێ لە بیر کرێن ئەبێ مێژوو بینوسێتەوە لە کاتێکا فەرمێت وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى هەموو جارێ باوکی پێی و کوڕم کە تۆ هەر خەڵک ڕزگارەکی بۆ ئەچی بیلا ڕزگارەکەی پیاوانێکی پاڵەوان ڕزگارکە کە دوایی بتوان دیفاعی لێکەن ئەمیش ئەی باوکە جان ئینی ئورید ما ئورید من تەنها ئەمە بۆ خوا ئەکەم بەڵێ وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى واتە ئەبوو بەکر تورەکەی هەڵنەدووری بوو بەڵکو تورەکەکانی هەموو کردبەوە هەمووی خست بە بەردەمی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم واتە بانکی بانگ بوو واتە ئەو بانکە بوو کە لەبەر دەستی پێغەمبەری خوا دایمە ڕەسیدی بەلاشی تیا بوو پێغەمبەری خوا بەکارێ هێنا بە فری بەکارێ هێنا هیچ کاتێک ئەبوو بەکر دەستی نەناوە بەڕووی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەڵکو زۆر جار پێغەمبەری خوا بە زۆر پارەی حوشتری هیجرەتەکەی بۆ گێڕێتەوە ئەها چەند گەورەیە بۆیە ئەمانەوێت بانخوازەکانمان وەک ئەبوو بەکر بن ئەمانەوێت پێشەواکانمان وەک ئەبوو بەکر بن ئەمانەوێت دەوڵەمەنەکانمان وەک ئەبوو بەکر بن ئەمانەوێت پارە بەخشەکانمان وەک ئەبوو بەکر بن بانکێکی کراوە بن سەحابەکان هەمویان لە ئەبوو بەکرەوە فێر ببوون هەمویان نمونەی ئەبوو بەکر بوون ئەوەی کە هەیان بوو سەیری پیاوێکی وەکو ئیبن عەوف کە، عەبدولڕەحمانی کوڕی عەوف، خاوەنی یەک ملیار دۆلار بوو بە قیاسی ئەمڕۆ. فەرمێ جارێ لە شەتری مارەکەی، فەرمێ جارێک لە نیوەی پارەکەی چووە دەرەوە. یەعنی نیو ملیار دۆلاری بەخشی. تەمەنی ئاوا بوو. بەو تەمەنە کەمەی کە خۆی هەیبوو لە خزمەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. عەبدوڕەحمانی کوڕی عەوف بە یەک جار ئەفەرمێت 500 دانە ئەسپی بەخشی 500 دانە قافڵەی بەخشی چل هەزاری بەخشی قەت درێغی ناکرد لە بەخشینە سبحان الله فەرمێ ئەو نە پارەی کراوە بوو کە باسی عەبدوڕەحمانەکەن لە مەدینەیە نمونەیەکی زۆر جوانی پێهێناوە فەرمونون أهل المدينة جمیعهم شرکاء فی مال ابن عوف، ئەفەرمێت هەموو ئەهلی مەدینە، هەموو خەڵکی شارەکە بەشدار بوون لە پارەی عەبدوڕەحمانی کوڕی عەوفا. چۆن؟ فەرمێ ثلث یقرضهم، یەک لەسەر سێ قەرزێ دانێ، وثلث یقضی عنهم دینهم، یەک لەسەر سێش قەرزەکانی بۆ دانەوە، وثلث یصلهم ویعطیهم، یەک لەسەر سێش ئەیگەیانن و پارەی پێ ئەدان واتە هەر هەمووی ئێستا پارەی بە قەرز داوە بەم نەخێر لە قەرزی ئەم خۆشە بێ پارە ئەدا بەم یعنی یان پارەیە بەخشی یان قەرزێدان لە قەرز خۆشە بوو یعنی هەمووی بەشدار بوو لە قەرزی عەبدوڕەحمانی کوڕی عەوفا یعنی وەکو ئەوەی کە بانکێکی کراوە هەبێ هەر کاتێ خەڵک لی قەوما پێویستی پێی بێ بچێ لەو شوێنە بە بەلاش ڕەسید ڕاکێشێ ئەمە پاری عەبدولڕەحمانی کوڕی عەوف بوو قەت سبحان اللە درێغی ناکرد لە کەس هەر کاتێک لە هەر شوێنێکا پێویست بە پارە بوایە بانکەکەی عەبدولڕەحمان کراوە بوو بانکەکەی ئیبن عەوف دەرگاکانی بە شەو و ڕۆژ لەسەر پشت بوون ئەی ئەو پارەکەمە گردنتان ئازا بێ وەرن لێی بەرن ئەها جارێکیانە فەرمێت ئەرزێکی فرۆشت بە عوسمانی کوڕی عەفان بە 40 هەزار دیناری ئەو کاتە پارەکەی برد دابەشی کرد بەسەر خێزانەکانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ کە عایشە حیسەی خۆی پێگەیشت رضی الله عنها فەرمووی پێغ لە پێغەمبەری خوان بیستوە صلی الله علیه وسلم ئەفەرمێ لا يحن عليكن بعدي إلا صابر ئەفەرمێ دوای خۆم کەس بەزەیی پیاتانە نایەتەوە ئللا خەڵکێکی صابر و صادق نەبێ لە حەدیسێکی ترە خەڵکێکی سابر خەڵکێکی سادق بەزی بە ئێوایەتەوە بەسەرتان ئەکاتەوە بەسەرتانە ئەگەڕێ هاوکاریتان ئەکات وەکو بەجێماوەکان و خێزانەکانی پێغەمبەری خوا دایکی مسلمانان. فەرمێ سقى الله ابن عوف من سلسبيل الجنة خوای گەورە ابن عوف بێبەش نەکا و بەشی با لە سەلسەبیل کە سەرچاوەیەکی ئاوە لە بەهەشتا. بەڵێ عەبدولڕەحمان بەمەوە نەوەستا بوو. چی کردبێ باشە تەسەوری ئێوە؟ وەڵڵاهی ئەوەی کە بە مێشکتانا نایەت. جەنگاوەرەکانی بەدر هەموو ئەوانە کە بەشداریان کردبوو لە ژیانا مابوون ئەفەرمێ موچەی بۆ بڕیبوونەوە. اللە عوسمانی کوڕی عەفان خەلیفەی موسڵمانان بوو موچەی لە عەبدوڕەحمانی کوڕی عەوف وەرەگرت لەبەری کە لە بەدرا بەشدار بوو سبحان الله نەئەچوون لە بەیتی مالی مسلمانان بیبەن و پارەیان بنێ بڵێمانە پێشمەرگەی کۆن و ئەرزیان بنێ و ئاویان بنێ و شتیان بنێ لەسەر حسابی خەڵک عەبدوڕەحمان لەسەر گیرفانی خۆی ئەیدا بەم پیاوانە یان و ئەمە مێژوویەکیان هەیە ئەمە خوای گەورە لێیان خۆش بووە عەبدولڕەحمانێک پارەیەدا بە عوسمانێک کە عوسمان خۆی دەوڵەمەند بوو ئەو نەی بەخشی بوو پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی ما ضر عثمان ما فعل بعد اليوم لەمەوە دوا عوسمان هیچ زەرەرێکی پێ ناگا هەرچیە بکە تەواو ئەوەی کە کردی لە ڕێخستنی جەیشا ئەو پارەی کە بەخشی بەسێتی بۆیە خۆشەویستەکانم ئێمە پیاوانی ئاوامانەوێت لە دوای دەعوەوە بن، لە دوای بانگەوازەوە بن، هەر کاتێ دەعوە پێویستی پێی بوو هەستەکا پشتێکی قایمی هەیە و خەڵکێ بە دەورێوەن و خەڵکێ لە پشتێوەن دەعمێکەن. هەر کاتێک پارە ئاوای لێ هات بە دەستی دەوڵەمەنەکانەوە، دەوڵەمەنەکانی سەخیترینی خەڵکی بانگخواز بوون، ئەو کاتە هیچ کاتێک بانگەواز پەکی ناکەوێت. گەورەترین کاری ئەم دینەش بۆ بانگخوازی هاتووە. حەتتا جیهاد و تێکۆشانیش بۆ خزمەتی بانگخوازی هاتووە بۆ ئەوەی کە ئەم دینە حەقە بدرێ بە گوێی هەموو خەڵکا. ئەها سبحان اللە ئەو بانکەی کە من و تۆی بینین یەکەم سکەی موسڵمانان کە لێدرا یەکەم پارە یەکەم دینار یەکەم درهەم یەکەم لیرە کە ئێستا لە پشتمانەوە هەیە خۆمان حەزمان کرد پشتمان ئاوا بێ ئەم لیرە و ئاڵتون و دینار و درهەمە کە یەکەم سکەی ئیسلامیە لێدراوە ئەمانە بوون. ویستان بیرتان خەینەوە پێتان بڵێین خەڵکانێک هەبوو بەهۆی ئەمەوە ئیساکەن لە بەهەشتایە خەڵکانێکیش هەن بەهۆی گرتنەوەی ئەمەوە ئێستا لە جەهەنمایە و کەس نازانێ لیرەکەی بەرەو چۆ ڕۆی دینارەکەی بەرەو چۆ چوو کات و خۆی مسلمانان بەم بانکەشەوە بەم پارەی کە لێیاندا سبحان الله داوایانە کرد عەبدولمەلیکی کوڕی مەڕوان ئەفەرمێت کە سکەیان لێدا پارەیان دروست کرد ئەزانی چیان لێ نووسی لێیان نووسی قل هو الله احد ئەزان لە ناو دینارا چیان نووسی نووسیان لا إله إلا الله وحده لا شريك له لەناو دینارە واتە دینارەکەشیان کە ئەڕۆی بۆ وڵاتی غەرب تیجارەتیان پێوە ئەکرد خەڵکی بینی ئەمە چییە لا إله إلا الله ئەو لا إله إلا الله پێغەمبەری خوا صلی الله علیه وسلم سیانزە ساڵ داوای لەسەر دروست کرد و بانگەوازی بۆ کرد ئەمانیان خستە سەر عملەکانیان بۆ ئەوەی کە بدرێ بە جۆی هەموو خەڵکێکە کە ئەم پارە ئیسلامیەتە بەردەسی واتە بە دینارەکانیشیان داوایان نەکرد اینجا لە دەوری دینارەکە یان نووسی چی ئەوەی لە هەمووی خۆشتر بوو یان نووسی محەممەد رسول الله أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله محەممەد پێغەمبەری خوایە خوای گەورە ناردوێتی بۆ ئەوەی کە ئەم دینە حەقە بگەێنێ وەزاڵی کا بەسەر هەموو دینەکانی ترا بۆ ئەوەی کە ئەگەر ئەم پارەیە چووە ناو حدودی بێزەنتین و فارس و شوێنەکانی ترەوە بزانن ئەم دینە هاتووە کە هەموو دینەکانی تر بشۆرێتەوە سبحان اللە ئەوان پارەیان نەئەشۆردەوە بە پارەکانیان دینەکانی تریان ئەشۆردەوە و سفریان ئەکردنەوە سەیری سەیری ئەم ئەقلیەتەکە کاتی خۆی ئەمانە بانکێکیان هەبوو داوایان پێکرد ئێمە بەداخەوە بانکێکمان هەیە لەسەری خۆین لەسەر ژین خۆمانی لەسەر گەوراکەین و پێگەێنین بۆیە چەند خۆشە ئەم پارانە ئەم عملانە دایمە لەبەر چاومان بێ ئەم مێژوەمان لە بێن نەچێ بڵین ڕۆژگارێ بوو خەڵک ئەبەما مامەڵەیە کرد بەڵام ئیستاکێنە کەس نایەوێت ئەگەر نا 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 ئەمە یەکەم عملەی ئیسلامیە ئەزانن لەم ماوەیە لە مەزادی عەلەنیە یەکێک لەم دینارە ئاڵتونیانە فرۆشرا چوار point شتێک غرام ئاڵتونی تیا بوو فرۆشابێ بە چەند بە عەقڵی جەنابتان تەسەوەرەکەم فرۆشاوێ بە چەند؟ 4.7 ملیۆن دۆلار یەک لەمانە. هەتا ئێستاکە نەش ئەمە قیمەتی خۆی لە دەست نەیاوە، قیمەتیش لە دەست نایە ئینشاڵڵا تا ڕۆژی قیامەت. بەڵام گرنگەوەیە کێ بەمە بوو بە پیاو و کێش بەمە کردی بە پلیکانە و چووە بەهەشتەوە. ئەمە گرنگە. کێ گرتیە و لە دەمی خۆی و لە دەمی مناڵ و لە دەمی ئومەت و لە دەمی بانگەواز و لە خۆی قایم کرد و لە تورەکەی هەڵپێچا و خەزنی کرد و جەمع مالا و کۆی کردەوە بۆ ئەمڕۆ بە خاوەنی هیچ نەبوو. بۆیە بەڕێزەکانم ئەم بانکانە نابێت تورەکەی بۆ هەڵدورێ، ئەبێت تورەکەی بۆ واڵا کرێ. ئەوە زەمەنێ بوو دڵمان پێ خۆشە و دوعای خێر بۆ ئەو پیاوانە ئەکەین ئێستش ناویانە بین هەر لە خۆمانەوە سبحان اللە ئایا بە دڵمانە ئەڵێن ئێمە خاوەنی ئەو پیاوانە بووین بە درێژایی تاریخ. بەڵام ئەزانن لە سەردەمی نوێ لە فەزلی پەروەردگار پیاوانی ئاوامان هەیە، دەوڵەمەنی ئاوامان هەیە، وەڵاهی دەوڵەمەنی وامان هەیە سەر و ماڵی لە پێناوی خوای گەورەیە حساب بۆ ناکات، هەموو شتێکە بەخشێ. وەڵاهی دەوڵەمەنی وا ناسم خوای گەورە لێی وەرگرێ، وەڵاهی لە چاو تروکانێکا ئەونە ئەبەخشێت کە من و تۆ بە درێژایی تەمەنمان لە دەستمان نابێتەوە کە بیبەخشین. خوای گەورە لێیان قبوڵ کا، خوای گەورە ڕزقی حەڵاڵیان باتێ. جارێکیان چووم بۆ مزگەوتەکەی شێخ سلێمان ڕاجحی لە سعودیە، مزگەوتێکی هەبوو، چ مزگەوتێک سبحان الله، واللهی ئەو کوری هەنگە، ئەو هەموو مناڵە جوانە ئەهاتن دەرزیانە خوێن، سەدەها مناڵ، دێها مامۆستا بە دەوری ئەم حەلەقانەیە ئەهات و ئەچوو دەرزیان پێوتن. لە چی؟ لە قورئان، لە سوننە، لە تەجوید، لە ئاداب، لە ئەخلاق، لە فیقە. ئەم مناڵانە سبحان اللە ئەموو خۆزگایەک لە کوردستانی خۆشمانە شتێکی ئاوا کرایەوە. بەڕاستی چاوم گەشت بەوە کە چووم. جا هەر لە ناو مزگەوتەکەیا شوێنێک هەبوو بەس بۆ تەشیزی مردوو، هەرچی بۆنی خۆشە لەو مردوویانەدا. خاوەنی مردوو دانیشت هیچ تینێکی تێناکەوت، کۆمەڵێک پسپۆڕ لە شوێنێکی جوانی حەمامی پێنج نەجمەییە ئەیانشت و بە بۆنێکی خۆش بە کفنێکی جوانەوە تەسلیمی کەسوکارەکەیانە کردەوە، هەتاوەکو تەواویشە بوون فێریانە کردن ئادابی مردوو و سەبرگرتن و ناشتن و جەنازەکردن و کفن و دفنی چۆنە بێ. بەڕاستی بەڕاستی شتێکی جوان بوو. ئا ئەم پیاوە ئەم سلێمان ڕاجحیە خوای گەورە لێی خۆش بێت ئەفەرمێ دوای ئەوەی کە بە کرێکاری و بە فەقیری و بە حەرەسی و بە دەستگێڕی پێگەیشت کە دەوڵەمەند بوو ئنجا هەریەک لە مناڵەکانی بانگ کرد و حیسەی خۆی دانێ خۆی کە سەد و ئەونە ملیالێرەکەی جیهان بوو لە کاتی خۆیا. فەرمێت وەقفێکی دروست کرد پارەکەی خستە ئەو بانکەوە ناوی نا بانکی ڕاجحی 5.9 چی ملیار دۆلاری تێکرد. الله خزمەتی چی؟ خزمەتی کتێب، خزمەتی قوتابی عیلم، خزمەتی زانایان، خزمەتی بانخوازان، خزمەتی فەقیر، خزمەتی لێقەوماو، خزمەتی مزگەوت، خزمەتی مەدرەسە، خزمەتی حوجرە. بەس لە خۆی جوان بوو. لە هەموو پارەکەی هاتە دەرەوە. هەر هەمووی دا بە چی؟ هەر هەمووی دا بۆ بانک. بانکەکەشی خستە خزمەتی داوەوە. ئەم بانکەمانەوێت کە پێی وترێ بانکی بانک. بەس ئیشی بانک بێ بۆ لای خوا، بەس ئیشی بانگەواز بێ بۆ لای خوای گەورە. لە دەستمان دێ ئێمە ئەمە بکەین؟ بەڵێ. ئەتوانین؟ بەڵێ. بانکێکمان هەبێ بەس کتێب چاپ بکا، بانکێکمان هەبێ قوتابی و مەدرەسەی هەبێ، بانکێکمان هەبێ حوجرەی هەبێ، بانکێکمان هەبێ بانخوازەکان بێ منەت کا لە خەڵکی، بانکێکمان هەبێ ئیعلام بەڕێوە بەرێ، بانکێکمان هەبێ بیر لەوە بکاتەوە فلیمی مناڵان، دۆبلاجی مناڵان، سەوتیاتی مناڵان، تەلەفیزۆنی مناڵان، کەناڵی مناڵان، جۆرناڵی مناڵان، چۆن بتوانین ئەمانە بکەین؟ بانکێکمان هەبێ خەڵک فێری فکر کا، خەڵک فێری ئەقڵ کا، مێشکی گەنجەکانمان لە ئەفکارە لادەرەکان بپارێزێ، بانکێکمانەوێت فەزایی بێ، بانکێکمانەوێت ئیعلامی دروست کا، بانکێکمانەوێت ئیلتیزامی خەڵک گەڕانەوەی کورد جارێکی تر بۆ سوننەتی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم زینوو کاتەوە. ئەتوانین ئەمە بکەین؟ بەڵێ توانین. بەڵێ خۆشەویستەکانم. الحمدللە دڵمان بۆ خۆشە کە لەم عەسرەیا لەم سەردەمەیا پیاوانێکی ئاوامان هەن و ئومێد دەکەین ان شاء اللە دوای ئەم وتارانە پیاوانێکی زیاتر و زیاترمان بۆ دروست بن کە دەستیان بە دەعوەوە بێ و ئێمەش دوعای خێریان بۆ ئەکەین کە خوای گەورە چەنێک ئەبەخشن بە چەند قات بۆیان قەرەبوو کاتەوە و بیانداتەوە و هەردەم لە خێرا بن و لە خێرا بژین و بەردەوام خۆیان و ماڵ و مناڵیان لە سەد فرتەتی خێر بە قدومی خێرەوە لە دایک بن و عاقیبەت خێر و ئاخیر خێریان کا. ڕابیتەی ڕەسمی ناو عوملەی دڵگیر واتە ئەو وێنەی کە نەخشەکرێ لەسەر دراو خێری زۆرترە لە ڕابیتەی پیر ئەویان خەیاڵە و ئەویان مادەیە پیریش بۆ پارەی مفت ئامادەیە. دووڕێت لە پێشە لە گردی سەیوان. هەواری ئەمان هاواری ئاممان. واتە لە گۆڕەکەتا لە سەیوان لە قەبرستان دووڕێت لە پێشە. یان ئەوەیە قەبرێکی ئەمین و ئارام وەرەگریت کە پێی وتێ ئارامگای فڵان کەس، یاخود هاواری ئامان، هاوار و فیغان و هاوارێ لێ بەرزەبێتەوە لەوەی کە ئەو پارەی و بەجێ هێشتووە و ئیستا لەسەری موحاسەبە ئەکریت و تەعزیبەت لەسەر تاوانەکانت، کایتە بۆ خۆت دانەیەکیان هەڵبژێرە. دووڕێت لە پێشە لە گردی سەیوان. هەواری ئەمان هاواری ئاممان. کەس ناژی تا سەر خاس یا خراوە. چی هەتا هەتا بمێنێ ناوە. سلام علیکم و رحمة اللە و برکاته.